Di sernûçeyan de hevkarê min Herdî got ku ew li cihê bûyerê ye. Herdî Mihemed niha bi awayekî rasterast li gel min e. Herdî roj baş. Te got ku agir hate kontrolkirin. Niha tîmên li wê derê mijûlî çi ne? Sedema derketina wî agirî yanî teqîna wê boriyê bo çi vedigere? Narîn beyanît baş ڕۆژی زمانی کوردیت پیرۆز بێت من لە سنووری باجوانم دەکەوێتە باشووری ڕۆژاوای کەرکک بێگومان لە پشتی منەوە کەمێک لەمەو بەر ئاگرێکی گەورە ینی لە بەرەبەیانی ئەمڕۆ کەوتبەوە ئاگرەکە لە بۆڕێکی غاز ئەم بۆڕێ غازە بۆڕی غازی گواستنەوەی نێوان وێزگەی ئەیبی دوو لەگەڵ ئەیبی سێیە کە سەر بە کۆمپانیای نەوتی باکوورە کەمێک لەمەوبەر من لەگەڵ بەرپرسانی کۆمپانیای نەوتی باکوور و کۆمپانیای گازی باکوور قسەم کرد سەبارەت بە بابەتی ئەم بۆڕیە یعنی چی دەگوازێتەوە باسیان لەوە کرد کە بۆڕێکە یعنی غازی خام دەگوازێتەوە لە نێوان ئەم دوو وێستگەیەدا لە کۆمپانیای نەوتی باکوورەوە دواتر ئاراستەی کۆمپانیای گازی باکووری دەکات ینی سەبارەت بە هۆکاری تەقینەوەی بۆڕێکە کە بۆڕێکەوە گوتم بەرەبەیانی ئەمڕۆ تەقیەوە ئاگرێکی گەورە لەم وێستگەی کە لە پشتی منەوە کەوتەوە ینی بەرپرسانی کۆمپانیای نەوتی باکوور دەڵێن بابەتەکە کێشەی تەکنیکی بووە واتە پەیوەست بە ڕووداوی هێرشکردن و تەقاندنەوەی تێرۆرستی نەبووە وەک ئەوەی کە لە ڕابردوو ینی زۆربەی کات بۆڕێ نەوت و گازیەکان لە سنووری پارێزگای کەرکک کراوەتە ئامانج دوای نزیکەی دوو کاژێر لە کەوتنەوەی ئاگرەکە توانرا ئاگرەکەی کۆنترۆڵ بکرێت یعنی هەر لە سەرەتای بەردانەوەی غازەکە و تەقینەوەی بۆڕێکە ئاگرێکی زۆر زۆر گەورە لێرە من حەزەکەم وێنەگرەکە هەندێک لە وێنەکان بگوازێتەوە هێشتا یعنی شوێنواری ئاگرەکە هەر دەبینی ئەوەی کە تۆ دەیبینی بەرپرسانی کۆمپانیای نەوتی باکوور و کۆمپانیای گازی باکوورن لە شوێنی ڕووداوەکەن بێگومان ئەنی ئەوان هاتوون بۆی کەوا ئێستا هەم چاکسازی بۆ بۆڕێکە بکەن ئێستا من کەمێک لەمەوە بەربینیم کۆمەڵێک تیمی نیشارەزا و پسپۆڕ لە بواری نەوت و گاز هاتنە شوێنی ڕووداوەکە بۆ ئەوەی هەوڵی زوو چاکردنەوەی بۆڕەکە بدەن چونکی یانی لە کارکەوتنی بۆڕێکە ئەو هێڵە 20 ئینجیەی کە لە نێوان هەردوو وێزگەی ئەی بی دوو ئەی بی سێدایە ینی لە کار دەکەوێت ناتوانرێت گازی پێویست بگوازرێتەوە ئێستا ئەوەی کە دەیبینن ینی ئەو کڵاو سپیە گەر وێنەگرەکە نیشانی بداتەوە ینی بەڕێوبەری کۆمپانیای نەوتی باکوورە خۆی لە شوێنی ڕووداوەکەیە بە ئامانجی ئەوەی کە بتوانن بە زوویی تیمی ئەندازیاری کۆنترۆڵی ئەم کارە بکەن کە ینی ینی چۆن بڵێ هەناردنی گازی لە وێزگەی ئەی بی دوو بۆ ئەی بی سێ ڕاگرتووە و کێشەی بۆ کارەکانی ئەوان دروست کردووە. باشە هەردی یعنی حاڵەتە حاڵەتی تەقینەوەی بۆڕی غاز لە ماوەی ڕابردووش هەردی تەقینا vê boriya ya gazê ya gazê bandoreke çawa li ser veguhestin û weberhînana gazê kiriye bandoreke rasterast li ser bazarê dike yanî çend dem pêwîst e heta ku dubare nûjen bibe. من چەند جارێک لەگەڵ بەرپرسانی کۆمپانیای نەوتی باکوور و کۆمپانیای گازی باکوور سەبارەت بەم پرسە قسەم کرد ئەوان یعنی کاتێکیان دیاری نەکرد بۆی کەوا دڵنیا بن لەوەی کەوا چ کاتێکیان چەندێکیان پێویستە چەندێ ماوەیان پێویستە تاوە بۆی کە بۆڕێکە چاک بکەنەوە بەڵام بۆڕێکە بۆڕێکی 20 ئینجی هاتۆتە نێوان ئەم ناو ئەم وێستگەیەوە لێرە ئەمە وێستگەی کاپیسەی پێدەوترێت وێستگەی کاپیسەی گازی پێدەوترێت وەکو وتم سەر بە کۆمپانیای نەوتی باکوورە چونکی سەرەتا هەواڵەکە وا بڵاو بووە کە سەر بە کۆمپانیای گازی باکوورە بەڵام ینی هەر بەرەبەیانی ئەمڕۆ من لەگەڵ بەڕێوبەری کۆمپانیای گازی باکوور قسەم کرد بەڕێز کاک ئەحمەد باسی لەوە کرد کە ڕاستە گازەکە دواجار هەر بۆ وێستگەکانی ئەوان دەڕوات بەڵام ینی سەر بەوان نییە بەڵکو لە نێو سنووری کۆمپانیای نەوتی باکووردایە لە نێوان وێستگەی ئەی بی دوو بۆ ئەی بی سێدایە و گازەکە گازی خامە دەگاتە کۆمپانیای گازی باکوور بۆی لەوێ مشتەقاتەکانی دیکەی لێ جیا بکرێتەوە و سوودی لێ بینرێت ینی بۆ غازی شل و دواتر بۆ غازی ماڵانش کاری پێ دەکرێت بێگومان لە سنووری پارێزگای کەرکوک ئەم وێستگانە هەن ئێستا دەبینم ینی وێستگەی ینی ئامێری زۆر ئۆتۆمبیلی زۆری بارهەڵگر دێن بۆی کەوا وەگوتم کار لەسەر چاکردنەوەی بۆڕێکە بکەن چونکی مانەوەی بۆڕێکە بەم جۆری کەوا ئێستا هەیە ڕەنگە کێشە بۆ ینی گواستنەوەی گاز دروست بکات بۆیە هەر زوو ینی ئەو تیمانەی کەوا تیمی شارەزاترن دەیەنرێنە شوێنی ڕووداوەکە لە وەگوتم ڕووداوەکە لە نزیک باجوان نزیکەی دو کیلۆمەترێک لە باشووری ڕۆژاوای باجوان کە باجوان خۆی دەکەوێتە باشووری ڕۆژاوای شاری کەرکک و لەسەر ڕێگای قەزای دووبز هەر لێرە. ینی بۆڕەکە تەقیوەتەوە و توانم بڵێم تا ئێستا ئەوەی کە من دەیبینم هێشتا بڕێکی کەمی ئاگر ماوە ئەو ئاگری ماوە ئاگری غازی نێو بۆڕێکە یەگینا تەواوی ئەو غازی کە بەردرابەوە ینی نزیکەی دوو سێ کاژێرێک لەمەوبەر ئاگرەکە کۆنترۆڵ یانی غازەکە گیرایەوە بۆی کەوا ئاگرەکە زوو کۆنترۆڵ کێتەوە تیمەکانی بەرگی و شارستانی توانیان ئاگرەکە کۆنترۆڵ بکەنەوە. باشە هەردی ئەڤ تاکە بۆریە بۆ وەگوهەستنا گازا خام ژە ڤێ کۆمپانیە بۆ کۆمپانیا نەفتا یانی گازا باکوور یانی تاکە بۆریە یان ژی بۆریێ دن هەیە یانی پرۆسەیا ڤەگوهەستنا غازێ وەبەرهینانێ ڕاناوەستە مانە؟ نالین، نا نا ئەمە بۆڕی وەک وتم بۆڕی گواستنەوەی گازی خامە واتە ئەو گازی کەوا بەسەر چاو داوامان لێ دەکەن دوورکەوینەوە لە بەرەوەی دەڵێن کارکردن دێرێ بە بەدەم قسەکردنەوە ئێمە کەمێک بچینە ئەولاترەوە ئەمە بۆڕی گواستنەوەی غازی خامە نەگەوەی کەوا بۆڕی گواستنەوەی ینی ئەو غازە بێ کە ئامادە کراوە بۆ غازی شل یان بۆ غازی ماڵان بۆیە یعنی ڕەنگە کاریگەری کێوتۆ لەسەر ینی کێشەی بەرەمێنانی هەم غازی ماڵان و هەم غازی شل دروست نەکات بەڵام بێگومان تا ئەو کاتێک کە بۆڕەکە چاک دەکرێتەوە کێشەی تەکنیکی لە نێوان ئەم دوێزگەی کە باسم کرد وێزگەی ئەیبی دوو لەگەڵ ئەیبی سێ دروست دەکات و ینی لەگەڵ کەوتنەوەی ئاگرەکەیە یانی ئەوانەی کەوا خەڵکی شایەت حاڵن لەم ناوچەیەوە ئەو پاسەوانانی کەوا لێرە بن کەمێک لەمەوبەر قسەم لەگەڵ کرد نەچەنە ینی حەزیان ناکرد لە کامێراکان دەرکەون دەنگێک دەڵێن دەنگێکی بەرزی هاتووە و دووکەڵێکی زۆرش ئێستاشی لەگەڵا بێ دووکەڵەکە هاتووە هەندێک کابینە و ینی پێدەچێت ینی ئەوەی کەوا لە نزیکی کەوتنەوەی ئاگرەکەیە ینی ئەوەش زیانی پەرکەوتووە بەڵام زیانێن جانی گشتی ئەوەی کە زۆر گرنگە دەبوو لە سەرتاوە ئەمەشم پێ بکردایە هیچ زیانێکی هیچ زیانێکی ژیانی نەبووە خۆشببختانە و تەنیا زیانی مادی بەر کۆمپانیا کەوتووە بەڕێوبەری ینی ئەمە ئەم قسەی کە دەیڵێم زانیاری کە خەڵکانی پسپۆڕە دەڵێن ئەم ینی ناو بەناو تەقینەوەی بۆڕێکان و کێشانی کەوا لە وێزگەکانی نەوت و گاز لە سنووری پارێزگای کەرکک دروست دەبێت پەیوەستە بە زۆر کۆنی ینی وێزگەکانیانەوە پێویست ینی کێڵگەکانیانەوە بیرە نەوتەکان و بیرە غازەکانەوە ینی لەبەرەوەی تا ئێستا لە حکوومەتتی عێراق لە وەزارەتی نەوتی عێراقەوە چاکسازیەکی جدی نییە بۆی کەوا چارەسەری ئەم کێشە و گرفتانە بکرێت ینی هەندێک کات ئەندازیارێک ئێمە زۆر تا قسەی لەسەر لەگەڵ دەکەم لەسەر بابەتە دەڵێ هەندێک کات leak هەیە لە بۆڕەکان ینی ئەوە نییە وەزارەتی نەوتی عێراق چارەسەری ئەو leak ە بکات تاوای لێرە جاری وهەیە دەتەقێتەوە یانەوەی کەوا کارەساتێکی گەورەی لێ دەکەوێتەوە کە دواتر یعنی چاکردنەوەی زیانەکەی زۆر زیاتر لەوەی کەوا بە ئاسانی پێشەوە چاک دەکرا. گەلەک سپاس بۆ تە هەڤکارێ من هەردی محەمەد ژ جهێ بویەرێ ژ کەرکوکێ تو لگەل مە بووی بێگومان د بولتەنێن ل پێش دە ژی بۆ هەر پێشهاتەکێ بۆ هەر زانیاریەکە دن ئەم جار دن تێنە جەم تە دەست خوش بۆ تە.